بەتەکی دوای ڕوودانی ئەو لافاوە لە هەموو شوێنەکان نەک تەنها لەو دوو جێگەیە لە تەقتەق و لە کۆڕێ لە مەلا ئۆمەر لە گوندی کۆری لە شاری زێڕین لە گرجۆتیار دوای ئەوەی کە ئێمە هەنگاوی یەکەم دەرباسکردنی خەڵک هەنگاوی دووەم پاکردنەوەی پاشماوەی لافاوەکە هەنگاوی سێیەم جەردکردنی هەموو ئەو خەڵکەی کە زەرەرمەند بوونە دەستنیشانکردنی زەرەرمەندبوونەکەیان و ئێستاش لە هەنگاوی جێبەجێکردنی قەرەبووکردنەوەکەداین و تەنها ئەوە ماوە کە جارێکی دیکە پێداچوونەوە بەو ناولیستانە دەکرێت کە ڕۆژانە ژمارەکەی بەرز دەبێتەوە مەسەلەن ئێمە ئەماری بیداەت 470 بوو ئێستا 630 خانوو زەرەرمەند بوونە هەر 630 خانووی زەرەرمەند بوون بڕی 3000 دۆلار لە بۆ ناو ماڵ وەردەگرن ئەوانەی دیوار و سیاز و هەروەها خانووەکانیشان تێکچوە چا دەکرێنەوە سەیارەکاندا بەشی سەرسێ گروپ دەبن کە 176 سەیارەش زەرەرمەند بوونە 174 خانووش تێکچوونە ئەو 176 سەیارە گروپی 1 و 2 و 3یان دەبێتن لەوەی دەستنیشانی زەرەرەکانیان دەکرێت هەموو پرۆسەکە ئێستا لە حاڵەتی ئامادەباشی داینە لەوەی کە بودجەی پێویستی لە بۆ دابین کرایە لەو یەک دوو ڕۆژە تیمەکان لە نێو ئەو شار و شوێنانە دەست بە دابشکردنی ئەو قەرەبووە و چاکردنەکان دەستی پێکردیە دەست بە دابشکردنی قەرەبووکە دەکرێت.